امسال زیاتر لە نۆ بەشە خۆراک هاتۆتە هەرێمی کوردستان. ئێستا بەشی دەهەمیش هاتووە لەم ڕۆژاندا ئینشاڵا دابەشی دەکەین. دیارە بەهۆی زۆری خۆراکەوە بۆ لای بریکارەکانی خۆراک ئێستا بڕێکی زۆری خۆراک لای بریکارەکان ماوە لێرەوە لەڕێی ئەم میدیانەوە داوا دەکەین لە هاوڵاتیان بە زووترین کات سەردانی بریکارەکانی خۆراکن بۆ وەرگرتنی ئەو بەشە خۆراکەی کە بۆیان هاتووە، چونکە ئەگەر بێت و بەو شێوەیە بڕوات بریکارەکان شوێنیان نامێنێ بۆ وەرگرتنی بەشە خۆراکەکە و ناچارین ئێمە ئەو بەشە خۆراکەی کە دابەش ناکرێت و هاوڵاتی ناچێت بەدەمێەوە ناچارین بگێڕینەوە بۆ کۆگاکان. هیوادارین هاوڵاتیان کە بە زووترین کات سەردانی بریکارەکانی خۆراک بن بۆ وەرگرتنی بەشە خۆراکیان. بنسبت ئەردیشەوە تا ئێستا ئێمە بەشی چوارەمان تەواو کردووە، لەم ڕۆوە دەستمان کرد پێکردەوە بەشی پێنجەمی ئارد بەسەر هاوڵاتیاندا. ئومێدوارین تا کۆتایی ساڵ بتوانین بەشێکی کەش دابەش بکەین بۆی بتوانین بە کەمتر لەوەی کە بڕیار بوو، چونکە لەگەڵ عێراقدا ئێوانە بەشی حەوتەمدان ئێمە لە بەشی پێنجەمدان ئێستا. هیوادارین بتوانین ڕێککەینەوە لەگەڵ بەغدا و ئەو بەش ئەو ئاردەی ئەو گەرمەی کە هەمانە لە هەرێمی کوردستان لەڕێی ئاشەکانەوە بەهاردێت و بدرێت بە هاوڵاتیان. و دڵنیاشتیان دەکەینەوانە کە هیچ بەشە خۆراکێک و هیچ بەشە ئاردێکی هاوڵاتیان نافەوتێت بەپێی ئەو بەرنامەی کە دانراوە توزیعی دەکەین، بەڵام داوامان لە هاوڵاتیان هەیە کە بە زووترین کات سەردانی بریکارەکانیان بکەن بۆ وەرگرتنی بەشەکە.